بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین باسی ئافاتەکانی زمانمان تەواو کرد. هاتوینتە سەر لاپەڕ 215 کە باسی کتاب ذم الغضب والحقد والحسد، سێ دەردی زۆر کوشندە باس ئەکا: تووڕەیی، حقد لە دڵە و حەسادەت بردن بە خەڵک. سەرەتا لە تووڕەیەوە دەست پێ ئەکات و ئەفەرمێ: اعلم أن الغضب شعلة من النار، وأن الإنسان ينزع فيه عند الغضب عرق إلى الشيطان اللعين. ئەفەرمێ بزانە کە تووڕەیی گوڵکۆیەکی ئاگرە، پریشکێکی ئاگرە کە لە ئینسانەوە دەرئەچێ و ڕاستەوخۆ لە ئینسانەوە لە کاتی تووڕەبوونە دەمارێک لە ئینسانەوە ڕەبط ئەبێ بە شەیتانەوە، واتە شەیتان ئیتر تەحەکوم بەسەر ئەم ئینسانە ئەکا، ئەم ئینسانە لە ئێرادەی خۆی دەرەچێت لە کاتی تووڕەبوون. حيث قال: خلقتني من نار وخلقته من طين. بەشی تووڕەی لە ئینسانە لە بەشی ئاگرە، شەیتانیش لە ئاگرە. ڕاستەوخۆ ڕبتێکی بەقوت لە بەینی شەیتان و بەشی تووڕەی ئینسانە هەیە. لە فەلسفەی کۆناوە کە هەتا ئێسش لا یەزال، ئینسان لە چەند بەشێک پێک دێ. بەشێک لە بەشەکان بریتە لە ئاگر، بەشێک بریتە لە خۆڵ، بەشێک بریتە لە هەوا، بەشێک بریتە لە ئاو، بەشێک بریتە لە ئاگر. طبعا ئەمە لە فەلسفەی کۆنا زۆر گرنگی پێدراوە و لە هەندێ فکرەکانە وەکو خوا دانراون، مەسەن خوای ئاگر و خوای مەسەن خۆڵ و خوای هەوا و حتا هەندێ یاری هەبوو بۆ گەنجەکان باشە، ی کۆنفۆ و ئەم شتانە بڕێکیان ئەوە بوون. مەسەن باسی ئەوە ئەکرا کە چۆن قووەتی ئاگری خۆت بەکارهێنی، قووەتی هەوایی خۆت بەکارهێنی، قووەتی ئەمە هەمووی ئەگەڕێتەوە سەر ئەو فەلسەفە کۆنە کە زۆرێک لە عولەمای موسڵمانانیش باسیان، غەزالی خۆی زۆر بە تەفسیل باسیە کە ئینسان سیفاتەکانی چۆنە و ئەکرێتە چوار بەشەوە و هەر بەشێکی مەڕبووتەوە یەکێک لەوانە. جا ئەمە ئەسڵ بنیاتە لەسەر ئەو فیکرە کۆنە کە ئینسان لەو چەند شتە پێکهاتووە، لە چوار شت: لە خۆڵ، هەوا، ئاو لەگەڵ ئاگرە. جا هەرچی ئەم سیفاتانەی کە ئاوا با بڵێن جوڵەی تیا ئینسان ئەجوڵێنێ بەرەو بێ ئیختیاری ئەبە، هەمویان ئەوانە ئەچنە ئەو بابەوە کە بابی ئاگری ئینسانە، کە ڕاستەوخۆش لە بەرەو شەیتان لە ئاگر دروست کراوە، ڕەبتێکی بە قوتی لەگەڵ شەیتانە هەیە. فإن شأن الطين السكون والوقار، وشأن النار التلظي والاشتعال والحركة والاضطراب. بۆ؟ چونکە قوڕ لە ئینسانە، بەشی قوڕەکە سکون و هێمنی و ئارامی و ئەمە لە ئینسانە هەموو لە بەشی خۆڵەکەن، و لە ئاگرە ئەو جوڵە و حەڕەکەی کە لە ئینسانە هەیە، چۆن ئاگر خۆی ئەجوڵێ. ئێستا ئەگەر ئینسانە یەکەم جار بێ ئاگر ببینێ، وازانە ئاگر حیاتی تێ، چونکە کە ئەیبینێ ئەوە بەرزە بێتەوە، نزمە بێتەوە، جوڵە و حەڕەکە ئەکا. ڕێک ئەفەرمێ هەرچی شتێک لە ئینسانە ئەوە لەو بەشە بێت کەوا تەزەبزوبات لە ئینسانە دروستکە، لە بەشی ئاگرێکە، ئەوی تری لە بەشی قوڕێکەیە کە ئەکاتە، چونکە خۆڵ دائیمە سکونەت و ثابتی و ئەوان. باشترین شتێکیش بۆ کوژانەوەی ئاگر خۆڵە، کە ئەو خاکیبوونی ئینسان باشترین شتێکە بۆ کوژانەوەی ئەو ئاگرانەی کە لە ناخیا بڵێسە ئەدەن و گەورە ئەبن. ئەسڵی ئەم فکرەیە زۆرێک لە عولەما قسەیان لەسەر کردووە، کەوتویانە وەها نییە، ئینسان لەم بەشانە پێک نەهاتووە. هەندێک هەر لە عولەمای موسڵمانان وتویانە نەخێر، ئینسان لەم بەشانە پێک هاتووە، چونکە خوا لە قوڕێکی گەرم کراو ئینسانی دروست کردو کە ئەو بەشی ئاگری تیایە. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرموێ مەسەلەن ئەگەر هەر لابد زۆرتان خوارد، مەسەلەن هەمە عیدتان بکەنە سێ بەش، بەشێک خواردن، بەشی خۆڵەکەیە کە لە خۆڵەوە دروست ئەبێ، بەشێک بۆ ئاو، بەشێکی بۆ هەوا. ئەڵێن هەرسێ حاڵەتەکە لە ئینسانە تەوا، ئەو چوار حاڵەتە بڵێن لە ئینسانە تەواجدی هەیە. بەس ئێمە زیاتر کێشەمان لایەنە مادیەکە نییە، ئەو عولەمانەی کە دەلیلیان هێناوەتەوە لەسەر ئەو فیکرە زیاتر کێشە مادیەکە زەق ئەکەنەوە لە ئینسانە، کێشە مەعنەویەکانی ئینسان ئایا ڕەبتیان بەو چوار شتەوە هەیە یان ڕەبتیان بەو چوار شتەوە نییە کە ئەچێتەوە سەر ئەو فیکرە کۆنە یۆنانیە کە پێی وایە کە ئینسان چوار تاقەی هەیە و لە چوار تاقەش تەجاوز ناکە و ئەسڵ وەهایە کە چونکە بۆ ئەوەندە زیادەڕەوی لەو مەسئلە کراوە ئەخیرەن فکر هاتووە کە مەسەنەوتێتی ئاگر ئەپەرستن، چونکە قووەت و حەڕەکەی ئینسان لە ئاگرە، ئەوی تر هاتووە بەردێکی پەرستووە، ئەوی تر هاتووە هەوای پەرستووە، ئاوی پەرستووە، وای لێ هاتووە هێزەکان بوونەتە لە پێش چاوی هەندێک بوونەتە چوار خوا لەسەر زەوی العیاذ بالله و بەرەو فکرێکی خەتەر ڕۆشتووە. لەبەرەوە ئەو مەسەلە بە ملاحەزە وەرگرن. ئیمامی غەزالی خۆی فەیلەسوفێکی زۆر گەورەیە و قەناعەتیشی بۆ چوار لایەنە هەیە کە لە ئینسانە تەواجودی هەیە، بەس وەکو ملاحەزە عولەما ملاحەزەی زۆریان لەسەر داوە. ئەمە زانیمان تووڕەیی لە ئاگرە. ومن نتائج الغضب الحقد والحسد. ئەمە مەسەلێکی زۆر وردە. بەشێک لە بەروبوومەکانی تووڕەیی ئینسان حقد پیا ئەکا بەرامبەر بە خەڵک یان حەسادەت بە خەڵکە بە. مەسەن کەسی حەسوودی بە کەسێک ئەبا تەسەور کە ناخی تووڕە بووە کە ئەو شتێکی ئەم نیەتی، بۆیە حەسادەت لەمەوە تەجاوزی کردو بۆ ئەو. کاتێک کە حەقت ڕقی لە کەسێک هەڵئەسێت ئیلا وردی کەرەوە لە شتێکە تووڕەیە لەو کەسە، بۆیە حەقدی بەرامبەری دروست کردو. بۆیە ئەفەرمێن نەتیجەی تووڕەیی حەقد و حەسەدە. ومما يدل على ذم الغضب قول النبي صلى الله عليه وآله وسلم للرجل الذي قال له أوصني. یەکێک لەو فەرمایشتانەی کە دلیل لەسەر خراپی تووڕەیی ئەکات ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پیاوێک هاتە خزمەتی فەرمووی ئامۆژگاریم بکە. پێغەمبەریان صلی الله عليه وسلم فەرمووی لا تغضب، تووڕە نەبی. فردد مرارا، چەندین جار، نەک سێ جار، چەندین جار مرارا تکراری کردەوە ئەوصینی ئەوصینی ئەوصینی. لە هەموو جارەکانە فەرمووی لا تغضب لا تغضب لا تغضب، تووڕە مەبی. وفي حديث آخر لابن عمر أن ابن عمر رضي الله عنهما سأل النبي صلى الله عليه وآله وسلم ماذا يبعدني عن غضب الله عز وجل قال لا تغضب. فرمایشتێکی تر ابن عمر بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ پرسیارم کرد لە پێغەمبەریان صلی الله عليه وسلم چی لە تووڕەیی خوا دوور مەخاتەوە، وام لێکە خوا لێم تووڕە نەبێ. فەرمووی خۆت تووڕە مەبە، خۆت تووڕە مەبە، خوا لێ تووڕە نابێ. حديثێکی تری متفق عليه لە ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله عليه وسلم فەرموویەتی کەسی شەدید و ئازا ئەوە نییە لە مصارعەیە شەدید و ئازا بێت وابزانێت تەواو، نە، بەهێز کامەیە؟ الذي يملك نفسه عند الغضب، ئەوەیە نەفسی خۆی ئەگرێ لە کاتی تووڕەیە، لە کاتی تووڕەیە زۆر ئارامە و کۆنتترۆڵی تووڕەی خۆیەکە. ئەوە شەدیدە، ئەوە ئازایە، ئەوە بەهێزە، ئەوە کەسەیە توند. زۆر کات بۆ گەنج قسەمانەکردمان و ئەزان توندڕەوی کێیە، ئەو زەمان زمانی توندڕەوی و توندڕەوەیە نەفسی خۆی بگرێت لە کاتی تووڕەیە. ئەوە نییە مەسەلەن لە مصارعەیە لەن لە هەر شتێکا بڵێ وەڵام من شەدید و پاڵەوانم. پاڵەوانێتی لە چیا دەرەکەی؟ لە کاتی تووڕەبوونە. چەنێ خۆگرە لێرە دەرئەکەوێ ئەم کەسە چەند کۆنتترۆڵی خۆی کردووە، چەندێک زاڵە بەسەر خۆیان. تەنها لە مەسەلەی تووڕەیە ئینسان ئەو لایەنەی دەرئەکەوێ. ئەکریمە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ کاتێک کە خوایان ئەفەرمێ لە قورئانە وسيدا وحصورا السيد الذي يملك نفسه عند الغضب ولا يغلبه غضبه. ئەفەرمێ سید کێ؟ گەورە کێ؟ کێ ئەو کەسێک کە سیدە و خوای گەورە وەصفیەکە؟ ئەفەرمێ ئەو کەسەیە نفسی خۆی لە کاتی تووڕەیە کۆنترۆڵ ئەکا و ناهێڵێ تووڕەیەکە زاڵ بێ بەسەری. وروينا أن ذا القرنين لقي ملكا من الملائكة. ذا القرنين گەیشت بە یەکێک لە مەلائکە، علمني علما، ئەم قسەی پێ فەرموو، علمني علما أزداد به إيمانا ويقينا، زانستێکم فێر کە ئیمانم زۆر بەهێز بێ، یەقینم بەخوا زۆر بەهێز بێ. مەلائکە فەرمووی لا تغضب، تووڕە مەبە ئەی ذي القرنين، ئەوە ئەو علمەیەکەوە ئیمان و یەقینت زیادەکە. فإن الشيطان أقدر ما يكون على ابن آدم حين يغضب. هیچ کاتێک شەیطان بە ئەندازی ئەو کاتە زاڵ نابێ بەسەر ئینسانەکە تووڕە بێ، کۆنترۆڵی ئەکا، زاڵ ئەبێ بەسەرە. فرد الغضب بالكظم، بڕۆ. غەزەبی خۆت ڕەت کەرەوە مەیهێڵە بەچی بە داپۆشینی كظم الغيظ یعنی گرتنەوەی تووڕەیی خواردنەوەی تووڕەیی وسكنه بالتؤدة بە لەسەرخۆیی تووڕەیت دابشکێنە داڕمێنە باشە ڕایگرە سکونەتی بدەرێ وإياك والعجلة قل ئەگەر لێ بێ هیچ پەلە نەکەی فإنك إذا عجلت أخطأت حظك لەکوێ پەلەت کرد لە هەدەفی خۆت نادەی. قسەکەی مامۆستا عیلی نوورسی کە فەرمی الحریص خائب خاسر کە حەریص ئەبی بۆ شتێکە تر ئەوە سەر لە نائومێدیەوە دەرەکەی ئەو شتۆ دەستگیر نابێ. جا سبحان الله عەجەلە ئینسان جاری وایە ئەوێ یەک شتی دەستگیر بێ. حتى قاعدەیەکی ئوسوڵی فقه لەسەر ئەمە هەیە ئەفەرمێ من استعجل في شيء قبل اوانه عوقب بحرمانه. هەرچ کەسێ پەلە بکە لە شتێکە بۆی دەستگیری بێ پێشەوەی وەختی خۆی بێ ئەخۆ بەدرێ بۆی کە نایدرێتێ. بۆ نمونە میرات کەسێک بڵێ بڵێ وەڵاهی کاکە گیان وەڵای خۆ ئەگەر باوکم بمرێ حیسابەکە مەسەلەن ئەڵێ وەڵا ئەوەنەم بەرەکەوێ دە بەخوا چاریەکەم. باشە ئەبێتە سەبەبی قەتلی باوکی خوا پەنامان بە یاخوا یەکسەر لە بەرامبەرا چی لە شەرع من ئەکرێ میراتەکە بەرناکە چونکە قاتل میرات نابا. بۆ چونکە استعجل شيئا قبل اوانه. ئەمە یاسایەکە لە فقه یاسایەکە علەما ئەفەرموون سبحان الله لە ژیانیشە هەر ئاوهایە لە ژیانە. ئەچۆن لە ژیانە ئاوهایە؟ جاری وهایە ئینسان پەلە ئەکات بۆ دەستکەوتنی شتێک پێش ئەوەی کاتی خۆی بێت و بە حەڵاڵ دەستی بکەوێت. خۆ عقوبە ئەدا بە حرمە. دوای زۆر بە زەحمەت سەیرەکەی ناتوانێت ئەو شتە دەستگیر نە چ لە ماددا بێ چ لە مەسایلی ئافرەتا بێ چ لە مەنسەب و پۆستا بێ. ما هەر دیقەت بدەن لە مێژووی بزوتنەوە ئیسلامیەکان هەمویانە خەڵکێکی زۆر هەڵپەکار هەبوو بۆ سوڵتە. ئێستا ناوی ونە ئەو هەموو محاور زەمنە هەر ناو هەر ناوی ئەو بوو کەچی ناوەکانی ئەو نەبێ. بۆ من استعجل في شيء قبل اوانه عوقب بحرمانه. وەخی سەرگەردان ئەبێ ئەو شتەی بەرناکەی. بۆیە إياك والعجلة فإنك إذا عجلت أخطأت حظك. پشکەکەی خۆت نسیبەکەی خۆت دەست ناکەوێت لە پەلەپەلیان نایبینی خوا پشکەکەی بۆ دانای خۆی یەت بەڵام تۆ خۆت ئەوەندە پەلە ئەکەی ئەڕۆی بەر تۆ ناکەی. لە ڕزقیشە ئەوە هەیە. کەسی بازرگان ئەبێ زۆر جەریء بێ بەڵام نابێ پەلەکار بێ. ئەوانەی کە پەلەکارن لە کاسبی هەمیشە زەرەرەکەن. بۆ ئەوە ڕزقە خۆی بەرەو پیریە ئەوەندە پەلە ئەکا نایدرێت ڕائەوەستێ. بە بیرمە جارێک لە سلێمانی شیرم ئەفرۆشت، پیاوێک هات شیرێکی کڕی اعتیادی، تۆزێکی تر هاو شیرێکی تری کڕی هەر اعتیادی. سێهەم جار هاوتی هەموو شیرەکانم بەرێت نادەم. وتم حتمما شتێکەی لە بازاڕم کابرا ئەمە هەموو شیرە لە منە کڕێ. خۆ یەکێک بکڕێ تا بەیانی هەمووم پێ فرۆشت بوو. دوای فعلا کە سەیرم کرد سەریان فعلا سعری شیرەکان بەرز بۆتەوە و من ئاگام لە سعری بازاڕ نەبوو، لە سعرێکی نزمە ئەم فرۆشت، بەڵام چونکە بەس بەو پەلەی من تێگەیشتم شتێک هەیە. بۆیە جاری وایە ئەوە ڕسقێکە خۆی ئەهدانراوە، ئێ من قازانجم لێ کردووە، ئەو سعرەی خۆی هیچ کێشەم نەبوو، بەس ئەو عەجەلەی ئەو وای کرد کە من ڕایگرم. باشە ئەو ئیسفادەکەی کەم بوویەوە. زۆر شتی تر ئینسان لە حیاتە ئەبینێ کە پەلە ئەکات لە ڕزقێکە لە شتێکە دوای دەستگیری نەبێ. بۆیە مەلائکە پێوت بە ذی القرنین فإنك إذا عجلت أخطأت حظك وكن سهلا لينا للقريب والبعيد. کەسێکی ئاسان بە بۆ ئەو کەسێک کە نزیکە لێتەوە، بۆ ئەو کەسێک کە دوورە لێتەوە، نەرم بە، لەسەر خۆ بە، هێمن بە لەگەڵیانە. لە سبحان الله فەرمی من كان سهلا سهل الله عليه. هەر کەس سهل و ئاسان بێ خوا کارەکان ئاسان ئەکا. ومن كان صعبا يصعب الله عليه. ئەمە بە جەڵفی وتم ئەم تۆزەی، چونکە ئەمە مەشهورە لەناو عەرەبە. ئەگەر یەکی کێشە هەبوو لەگەڵ ئەو کیشەکەی بۆ نەکردی هەر بڵێ بڵێ لا تصعب عليه يصعب الله عليك، بە پەلە بۆتەکە، چونکە عەرەب زۆر لەو کەلیمە ئەترسن. مەسەلەیەک صعب بووی لەگەڵ خەڵکە، خوا تعاملی خوا جەنجە بە عەزەمەتی خۆی صعب ئەبێ لەگەڵتە. ولا تكن جبارا عنيدا. کەسێک مەبە معاندە لەگەڵ خەڵکەکە و بتەوێ زاڵ، نە، سهل بە، هێمن بە، لەسەر خۆ بە. ئەوە وروينا أن إبليس لعنه الله بدا لموسى عليه السلام. الرواية كراوك، الشيطان دركود بو موسى عليه السلام. فقال يا موسى إياك والحدة. جاکتر باسی وشەی حدەمان کردو پێشتر. نەکەی بتەوێ هەموو شتێک لە حەدی خۆیان توند بکەی ئاگەر لێبێ. فإني ألعب بالرجل الحديد كما يلعب الصبيان بالكرة. ئەو پیاوەی کە وەکو حەدید ئاسن وەهایە ئەوەندە ڕەق و توند، چۆن مناڵ یاری ئەکەن بە تۆپ ئاوا یاریان پێ ئەکەم بۆ پیاوە. واضح ئێستا ئەمە شەیطان خۆی بە موسا ئەڵێ جا بزانە. وإياك والنساء هۆشت هەبێ ئەی موسا لەگەڵ ئافرەتان. فإني لم أنصب فخا قط أثبت في نفسي من فخ أنصبه بامرأة. ئەوتی ئاگاش لێبێ لە مەسەلەی ئافرەت، هیچ داوێک نییە نابێتمەوە زۆر مطمئن بم کە کەسەکان ئەگرێت وەکو داویشی داوی ئافرەت. سبحان الله. طبعا فخ بینیتانە چۆن داوانێتەوە بۆ چۆلەکەیە یا بۆ هەر شتێک کە ئیگری. داوی وا هەیە کە دای ئەنێتەوە یەقینە هەیە کە ئیگرێ، داوی واش هەیە تەئکید نی. بەبیرمە بەفرباری بوو، حاجی جوادی برام خوا عەفوی کە یا ڕەبی، داوێکی دانابوو، ئاوە تەینێکی دانابوو، تەشتێکی گەورە و دارێکی دانابوو، پەتێکی پێوە کردبوو، بەژێر هینا، بەژێر بەفرەکە هێناوی بۆ ئەمسەر چاوەڕێ ئەکرد. وەڵا لە پڕ ئاوای کرد دوو سێ چۆلە کۆشتی گرت. ئەه، وەڵا ڕۆژێکی بەفرباری ئەو لەوێ نەبوو، بەڵام منیش دامنا هەرچیم کرد نەیگرت. دوایاتە بۆم باس کرد، وتم وەڵا یەک دانە نەهاتت بەلایە. وتی پەتەکە لە کوێوە برد؟ وەڵا هەر ئاوا بردم. وتی نابێ. وتی پەتەکە لە دوورەوە جوڵاوەتەوە، یەک دانەی نەوێراوێ بەو ناوە. وتی ئاوا داونانە بێتەوە. وتی پەتەکە لە ژێر هینەکەوە بەری و دارەکەش ئەبێ لە ڕەنگی هینەکەت بێ، لە ڕەنگی ئەم تەشتەکەت بێ، ئینجا یان ئەگەر نە نایەن. کە بوو بە دوو ڕەنگ و سێ ڕەنگ لە دوورەوە ئەترسن ئەگەڕێنەوە. ئیتر خواخوام بۆ هەر بەفر ببارێ دارو بەزمەکەم حاضر کرد و نەباری. ئیتر هیچ. مەبەستەکەم لێرە فەنانی ئەو کەسێک کە داوەکە دائەنێ. سبحان الله، جاری وا یەقینی هەیە کە ئیگرێ، ئەزانێ. جاری واش هەیە دەی ئەڵێ بەشکم بەشکم. مەسەلەی داوەکانی شەیطان زۆر زۆرن. ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ زۆرێک لە فێڵەکانی شەیطانی باس کردو. جا ئەفەرمێ لەم قسەیە بەرامبەر بە موسا ئەڵێ هیچ فێڵێک نییە، هیچ داوێک نییە بۆ هەرچ کەسێکم دانابێ ئەمینتر بم لێی لە مەسەلەی داوی ئافرەت کە بۆ پیاوەکانی دان. إياك والشح، ئاگاو لێبێ بەخیل نەبی، چونکە فإني أفسد على الشحيح الدنيا والآخرة. ئەو کەسێک کە بەخیل و چاوچنۆکە دنیاش و ئاخرەتیشی لێ تێکەدن، دنیاشی ناهێڵن، هەردووکیان ئەڕوا بە دەستی شەیطان. جا ئەم سێشتە حدە و حەدیدی و ئینسان تووڕە و یەکبار و ئەوانە دوو مەسائلی ئافرەت کە داوی شەیطان و زۆر خەتەرە، سێ بەخیلی. ئەم سێ ئامۆژگاریە یان ئەم سێ قسەیە قسەی شەیطانە لعنه الله بۆ موسى عليه السلام. وكان يقال اتقوا الغضب فإنه يفسد الإيمان كما يفسد الصبر العسل. أفرمي آقاتا لتوريب توري هرچون صبر صبر جۆرەگیایەکە پێ ئەوترێت تاڵی شاڵی بە کوردی، تاڵی شاڵی مەشهورە، وا من نازانم، من نەمبینیوە، بەس وا مەشهورە ئەڵێن هیچ شتێک نییە لەسەر زەویە بە ئەندازی ئەوە تاڵ بێت. ئەها لە هیچ شعرێکە ئەفەرمێ لن تنالوا العلا حتى تلعق الصبرة، ناگەیتە بەرزی هەتاوەکو سەبیرا باشە قوت نەدەی. سەبیرا قوتدان نییە، ئەمە سەبیرا ئەڵێ سبحان الله بۆنی ئەکەی دەمە تاڵە بێ، بۆنی ئەکەی دەمە تاڵە بێ. جا بزانە ئەوەندە حدەتی هینی هەیە، تیژی تاڵیەکەی هەیە. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئەگەر لە تووڕەیی بێ، ئەگەر ئەمە من ئەڵێم ئەرستانەکەم بۆنەکەی قوڕگ تاڵەکە، جا بزانە هەنگوین بۆ شیرینی خۆی هیچ شتێ تاڵیەکە، سەبیرە زۆر بە ئاسانی تاڵیەکە تێکیە بەسەریەکە. اینجا فەرمە حتی هەنگوین لە نزیکی تاڵی شاڵیەوە دانەی هەنگوینەکە تاڵە بێ، چونکە هەنگوین مادەیەکی ئەوەیە شتاڵ ئەمژێ. ئەها مەسەلەن سە هەنگوین هەیە بە دووکەڵ ئەی بڕن، حای چەنەگەمێتەوە دووکەڵەکە هەر لا ناچێ، بۆ چونکە هەڵی ئەمژێ. حتی مەسەلەن هەنگوین تۆ ناخەیتە ناو سەلاجەوە ئەوانەوە، چونکە هەرچی ناو غازاتی ناو ئەو سەلاجەی هەڵی ئەمژێ. صفاتێکی زۆر سەیری ڕاکێشانی هەیە. بۆیە قەدیمیەکان هاتوون هەنگویان لە داری گوێزە هەڵگرتو. داری گوێز عەکسی ئەو هەڵمژینێ. تەرتیبیان کردووە ئەو شوێنەی کە هەنگوینی تێ هەڵگیراوە داری گوێز بووە. داری گوێز عەکسی ئەو هەڵمژینەیە، ئەمیش بە عەکسەوە شت هەڵئەمژێ، بۆیە لە بەرابەر یەکا وەستاونەتەوە کە کەپسیان کردووە تر هیچ شتێک نەچووە بەلایە و هیچ شتێکی خاریجە وەرنەگرتووە. بۆیە هەنگوین دائیمە ئەبێ کەپسی کەیت توند، چونکە ئەدنا شت هەبێ لەو مەنتیقە بۆنەکەی ئەبات. جا وەرە ئەگەر بێت و هەنگوین لە پەنای تاڵی شاڵیە دانێ تاڵە بێت، جا وەرە تێکی ئەبێ چی لێ بکە؟ ئەفەرمێت تووڕەیی وەکو ئەو تاڵی شاڵی ئاوایە، چۆن هەنگوین ئەم تێکەدا ئەویش ئاوا ئیمان تێکەدا. خوای گەورە پەنامان بە یا ڕەبی. وحقیقة الغضب، باش حقیقەتی تووڕەیی چیە؟ بۆ ئینسان تووڕە ئەبێت؟ غليان دم القلب لطلب الانتقام، کوڵان، باشە خوێنی دڵی ئینسان ئەکوڵێ بۆ ئەوەی چی بکە؟ لە بەرامبەرەکەی تۆڵە وەرگرێتەوە. بۆ ئینسان جارێ کە تووڕە ئەبێ ها دەموچاوی سوور ئەبێتەوە، ڕەشدا ئەگیرسێ، بۆ غليان دم القلب، ڕێک خوێنەکە ئەکوڵێ بۆ انتقام. فمتى غضب الإنسان ثارت نار الغضب ثورانا يغلي به دم القلب، کە ئینسان تووڕە ئەبێ ئاگری تووڕەیی کارێک ئەکا خوێنەکەی گەرمەکات و ئەیکوڵێنێ، وينتشر في العروق، لە هەموو ڕەگەکانیا بڵاو ئەبێتەوە، ويرتفع إلى أعالي البدن، بۆ سەروی لاشەی ئینسانەوە بەرزەبێتەوە، كما يرتفع الماء الذي يغلي في القدر، کاتێک کە ئەو ئەکوڵێنی چۆن ئەوە تەمەکە، با بڵێن تەمنا چی بخارەکە هەڵمەکە، باشە هەڵمەکە، هەڵمەکە بەرزەبێتەوە بالضبط، ئەڵێ ئەمیش ئاوا لە دڵە ئەکوڵێت اینجا بەرزەبێتەوە بۆ هەموو لاشە بەرەو مێشک و زهن و ئەوانە دێ. ولذلك هل لەبەر ئەمەیە يحمر الوجه والعين والبشرة، دەم و چاو سوور ئەبێتەوە، پێستی ئینسان سوور ئەبێتەوە، چاو سوور ئەبێتەوە. لە کوردای خۆ ناڵێن چاوی سوور کردووە، ئەوە لەوە هات، چونکە کە ئەگاتە حدێکی زۆری تووڕەی ناو چاوی سپێنەکەی سوور ئەبێت. وكل ذلك يحكي لون ما وراءه من حمرة الدم، هەموو ئەمە حکایەتی چیمان بۆ ئەکا کە دەم و چاوی و چاوی و بەشەرەی و مەسەلەن هەر هەموو سوور ئەبێتەوە، با ئەوە دەلیلە لەسەر ئەوەی کە لە پشتی ئەمەوە خوێنێکی سوور هەیە، كما تحكي الزجاجة لون ما فيها، هەر چۆن ئەعتیادی شووشەیەک ڕەنگی شینی تێکە تۆ شین ئەبینی، سووری تێکە سوور ئەبینی، سپی تێکە سپی ئەبینی. بالضبط لاشەی ئینسانیش ئاوها کە ئەنەما شووشەیەکە کە سوور ئەبێتەوە، دیارە خوێنێکی سوور لە پشتیەوە هەیە بە هەمان شێواز، کابوو تووڕەبوونێکی زۆر سەیر هەیە و بە هەموو عروق و بە هەموو ڕەگەکانی ئەم ئینسانە بڵاو بۆتەوە. وإنما ينبسط الدم إذا غضب على من دونه واستشعر القدرة عليه. كي أم خوێنە هادی ئەبێتەوە؟ باشە طبعا نەک هادی ئەبێتەوە، بڵاو ئەبێتەوە. دیقەت بدەن لە تووڕەیە ئەوە غەلەیان القەلب، دڵەکە ئەوە ئەبێ، باشە دەم و چاو ئەوانە ئەوە ئەبێ. جاری وایە کابرا غەم داگرێ، ئەوانە هێشتا تووڕەبوونە، هێشتا نەگەیشتێتەوە، کەی توانی انتقام لە بەرامبەرەکەی کە باشە خوێنەکەی هەر هەمووی بڵاو بێتەوە، خوێنە گەرمەکە بەلاشەیە. طبعا لە دوای انتقامەکە یەکسەر هێواش هێواشە بێتەوە ئەم کەس. خواجان لە قورآن فەرمووی ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء. لە باسی قتالە فەرمووی کاتێک کە لەگەڵ کافران ئەجەنگن تووڕەی ناختان هەمووی چی ئەبێ؟ ويذهب ئەڕوا. بۆ چونکە مەسەلەن زوڵم کراوە لەم موسڵمانە، زوڵم زوڵم زوڵم، کە ئەوە ئەکا تۆڵە لە بەرامبەرەکەی ئەکاتەوە، ئیتر هەستەکە انتقامی لە بەرامبەرەکەی کردوتە هێواش ئەبێت. بۆیە مەسائلی تووڕەیی بریتە لەم کوڵانەی ناو دڵ و کاتێک کە سەیتەرەی کرد بەسەر ئەوەی بەرامبەرەکە تەواو خوێنەکەی بڵاو ئەبێتەوە بۆ گەرمیە بەناو لاشەیە. سبحان الله لە مەسەلەی تووڕەیە و یعنی ئەو ئادابانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فێری کردو ئیلا ئینسان ڕێکە خاتەوە ڕێک کە لە عیلاجەکە باسی ئەکەین. یعنی ئەگەر ئەو عیلاجانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەبێ وەڵا ئینسان جاری وایە لە تووڕەیەکە کۆتایی پێ ئەفەرمێ. شەوکانی ئەفەرمێ ئینسان یەک شت پیری ئەکات. ئەڵێ ئەویش فەزع ڕاچڵەکینە، ترسانە. ئەم فەزع و ترسانە کە لە ئینسانە هەیە وای لێ ئەکات کە ڕای بگرێ. تەسەور کەن تووڕەیی بەشێکی زۆری ترسان. باشە ترسە لەوەی کە نەتوانێت ئینتقام لە بەرامبەرەکەی کە ترسە لەوەی سبحان الله ئەم دینە چۆن هێواشت ئەکاتەوە. کابرا زوڵم لێ ئەکا تۆ زۆر غەمبار نابی پێی چونکە هەستەکەی خوایەکی زۆر مونتەقیم هەیە ئینتقامی لێ وەرەگرێتەوە. بۆیە ئەو غەلیانە لە موسڵمانە زۆر ئەوە نابێ بۆ چونکە تەنها ئەم دەقە نابینێ، بەڵام خەڵکێک کە ئیمانی نەبێ ئەم تۆزە ئەبینێ، ئەبینە زوڵمی لێکرا چاوی هیچ شتێک نابینێ، تەواو کوێر ئەبێ. بەس ئەگەر هەستی کرد خوایەک بە عەزەمەتی خۆی هەیە ئینتقام لەم کەسە وەرەگرێتەوە تۆڵەی لێ ئەکاتەوە، سبحان الله باری شانی زۆر زۆر سووکە بێ. بۆیە خەڵکی موسڵمان کەمترین غەمباریان هەیە. بڕواکە ئێستا ئەگەر بێ دیراسە بکەیت، طبعا ئێمە لە نیعمەتێکی گەوران هەستی پێ ناکەین، بێ دیراسە بکەی ئەو کەسێک کە باوەڕی بەخوا نیە باشە بەچی خۆی ئەگرێتەوە، بەچی خۆی یعنی ڕائەگرێت لەو هەموو مصیبەتە ڕووی تێ ئەکا. ئێمە ئەوە مەسە ئیمانێک هەیە هەست بە ئاخرەتێک ئەکەی هێواش ئەبیتەوە زانی خوایەکی زۆر عەزیم و بەدەسەڵاتەیە ئینتقام لە عەبدەکان ئەسەنێتەوە کاتێک کە زوڵم ئەکەن ئارامیەک بۆ ناخت دێ. دەوەرە تۆ هیچ ئەمەلێکە بە ئاخرەت نەبێت چ ئارامیەک وەرەگری. چۆن دائەڕزێ ڕۆحت کاتێک کە کەسێک زوڵم لێ ئەکا زۆر زەحمەت. جا ئینسان کە کاتێ بەرەو خوارتر تووڕە بوو باشە زۆر تەبیعی خوێنی مەسەن بەلاشەیە اعتیادی بڵاو ئەبێتەوە ئەی بۆ سەرۆ. فإن كان الغضب سطر ممن فوقه کەسێک باشە دەسەڵاتدارێک ئەم هیچ دەسەڵاتی نییە وكان معه يأس من الانتقام باشە و حاڵەتیشی ئەوایە ناتوانێت انتقامی لێ بکاتەوە تولد منه انقباض الدم من ظاهر الجلد إلى جوف القلب خوێنەکە هەمووی ئەگەڕێتەوە بۆ کوێ بۆ ناوەڕۆکی دڵی فصار حزنا ئەبێتە غەم بۆ ئەم کەس. ئیتر غەمێکی زۆر گەورە لە ناخیا ئەو ئەکرێ بۆ ولذلك يصفر اللون کاتێک کە تووڕە ئەبێ و ئەتوانێت تۆڵە بکاتەوە دەموچاوی چی ئەبێ سوورە بێتەوە. کاتێک کە ناتوانێت دەموچاوی زەرد هەڵەگرێ چونکە ئەو زەردە هی حوزنەکەیەتی هی غەمەکەیەتی خوێنەکە ئەڕوا سووریەکە هەرمووی ئەچێتەوە ناو دڵی ئینجا ئەم کەسە دەموچاوی چی ئەبێ زەرد هەڵەگرێ. وإن كان الغضب على نظير يشك فيه تردد الدم بين انقباض وانبساط ئەگەر هاتوو گومانی هەبوو بەرابەری خۆیەتی احتیمالە بتوانم تۆڵەی لێ بکەم احتیمال نەتوانم ئەلەم کاتە سەیر ئەکەی دەموچاوی بە هەردوو بارە دەمێک هەستەکەی مەیلە و سوورە دەمێک هەستەکەی مەیلە و زەردە باشە بۆ ئیستراب هەیە لە دەرونی ئەم کەسە فالانتقام هو قوت لقوة الغضب تۆڵەسەندنەوە ئەو شتێکەوە لە ناخی ئینسانە وا ئەکا هێز بە تووڕەی ئەدا تووڕەی زیادەکە لە ئینسان بۆیە ئینسان هەتاوەکو تۆ دیقەت بدە ئینسان چی لێیە خوێن ئەکوڵێ ئەڕوا بە ناو لاشە ئەگەڕێتەوە ئەچێتەوە شوێنی خۆی ئەبێتە حوزن لە هەموو حاڵتەکان هەر خراپ بوو تووڕەی یەکسەر زەری لە سەحەتی ئینسان ئەدا. والناس في قوة الغضب على درجات ثلاث هەموو خەڵکی لە مەسلەی تووڕەیە سێ بەش ئفرات و تەفریط و اعتدال زیادەڕەوی کەمڕەوی ڕێکڕەوی بە ئاوای ناو لێ بنێ زیادەڕەوی کەمڕەوی ڕێکڕەوی. طبعا ئینسان جاری وا هەیە ئەوەنە تووڕە ئەبێ بێ کەڵک جاری وایە تووڕە نەبێ غەڵەتە تووڕە نابێت تووڕە ئەویش هەر غەڵەتە ئەو ئیفرات و تەفریطەکەی یەکیان زۆر یەکیان کەمە اعتدالیش ڕێکڕەویەکەی ئەندازی خۆیەتی. فلا يحمد الإفراط فيها بە هیچ شێوازە زیادە ڕەوی لە تووڕەیە ئیفراطی تیا بەڵێ حەمد ناکرێت سوپاس ناکرێت لأنه يخرج العقل والدين عن سياستهما عقل و دین لە بەڕێوەبردنی ئینسانە لا ئەدەن کاتێک کە زیادە ڕەوی لە تووڕەیی کرا. سیاست وشەی سیاست وانای بەڕێوەبردن دێ لە فەلسەفەی ئیسلامیە لە هەر کتێبێک کە وشەی سیاستتان بینی یعنی جوان بەڕێوەبردن. بە سەیری سیاسەتی ئەمڕۆ مەکەن یعنی درۆ بەڕێوەبردن نە ڕێک بەڕێوەبردن اعتدالەی بە ئەوە لە ئیسلامە ئەکاتە جوان شتێک بەڕێوەبەری ئەوە ئەکاتە سیاست. بۆیە لە هەندێک کتێبە باسی سیاسەت البەدەن باسی بەدەنی ئینسانەکە چۆن بە. بەڕێکی لەگەڵی ئەجوڵێتەوە چۆن چی بدەیتێ چی نەدەیتێ چۆن تەعامولی لەگەڵاکەی ئەمە سیاسەت البدنە سیاسەت الأطفال سیاسەت البیت چۆن جوان لە کوێ بێ بڕێ وشەی سیاسەت بەکاریە ئەفەرمێ ئەگەر هات و تووڕەی زیادی کرد عقل لە شوێنی خۆی نامێنێ ئیتر ناتوانێ جوان ببا بەڕێوە بڕیاراتی غەڵەت دەرەکە دین لە شوێنی خۆیان نامێنێ يفسده كما يفسد الصبر العسل. باشە یەت ئەویش لە شوێنی خۆیان ئەجوڵێ ئیمانەکە لاواز ئەبێ فلا يبقى للإنسان مع ذلك نظر ولا فكر ولا اختيار. بیرکردنەوە تێڕامانی نامێنێ نظر بیرکردنەوەی نامێنێ ئەسڵ اختیاری نامێنێ لە دەست خۆشی دەرەسی لە دەست خۆشی دەرەچێت چونکە ئەمە حاڵەتێکی بە قووەتی تووڕەیە کە زیادە ڕەوی تیا کردو ئەی تفریط في هذه القوة أيضا مذموم. وەڵا ئەگەر هەر بێتە دوای دوای دواوە لە مەسەی تووڕەیە باش عینەن لەوەشە ئەبێتە چی؟ ئەبێتە مذموم خراپ. هەر تووڕە نەبی هەر تووڕە نابێت. فينبغي أن يطلب الوسط أبي وسطيا بقري لو مسألة. لأنه يبقى لا حمية له ولا غيره. ئەبێ وەسەت وەرگری ئەگەرنا ئەو کاتە هیچ غیرەتێک لەم کەسە نابێ بەرامبەر بە هیچ شتێکی ئەم کە داگیرەکرێ ئەوەش غەڵەتە. خۆی گەورە بۆیە غەزەبی لە ئینسانە داناوە بۆ سوود. ئەبێ لە شوێنی خۆی سوود لە تووڕەیش وەربگیرێ. ومن فقد الغضب بالكلية عجز عن عجز عن رياضة نفسه. هەرچ کەس بە کولی تووڕەیی نەمێنێ ناتوانێ تەمرین کا و نفسی خۆی گەورەتر بکە. ئەو حاڵەتەی نامێ. اینجا ئەفەرمێ إذ الرياضة إنما تتم بتسليط الغضب على الشهوة. تووڕە ئەبی لە شەهوەت و لە خراپەکاریەکانی خۆت بۆیە ئەتوانێ ڕیاضەت بکەی بە نفست. ئەخە ئەگەر تووڕەی نەبێ لە هیچ شتێ لە خۆشت تووڕە نەبی لەو کردەوە خراپانە ئێ ڕیاضەت پێ ناکرێ خۆتە پێ باشە بێ. فيغضب على نفسه عند الميل إلى الشهوات الخسيسة. لخو نفسي خوي توڕە ئەبێ کاتێکەوە پەنا ئەباتە بەر ئەو شەهواتە خراپەکان بێڕێزەکان. ففقد الغضب مذموم فينبغي أن يطلب الوسط بين الطرفين. نەمانی تووڕەیی زۆر خراپ و مەزمومە ئەبێ ئیلا ئینسان بەرەو وەسەتیەت بڕوا ئەبێ تووڕەیی هەبێ. واعلم أنه متى قويت نار الغضب والتهبت. كي ئاگری تووڕەیی خۆش کرا و بەهێز بوو و گڕی گرت أعمت صاحبها. کوێری ئەکا ڕێک صاحبەکە نابینێ. وأصمته عن كل موعظة. هەرچی قسەی بۆ بکەی سوودی نییە چونکە لە قمەی تووڕەیە گوێ کەڕە بێ. لأن الغضب يرتفع إلى الدماغ. أو توڕەیە بەرەو دەماغی ئینسان ئەڕوا فيغطي على معادن الفكر. هەرچی تەنەکانی بیرکردنەوەی ئینسان هەمووی دائەشارێ. وربما تعدى إلى معادن الحس. هەندێک جار معادنی حسی ئینسانیش لە ئیشەکەوێ هەر زۆر هەستی نامێنێ نە تام نە چێژ نە بینی نە حچ حچ و نەبێ. فتظلم عينه حتى لا يرى بعينه. حج نابینە بە چاوی چاوی وەکو کوێری لێ. وتسود الدنيا في وجهه. دنيا تاريك هەڵەگەڕێ. ويكون دماغه على مثال كهف أضرمت فيه نار. دماغی ئەم کەسە بالضبط وەکو چی ئەشکەوتێکی زۆر تاریک ئاگرێکە تیا کردوێتەوە. ئەوەی لێ حیچ بیرکردنەوە شتی نییە تاریکی و ڕەشی. دەموچاوی ئەو کاتە چی ئەکا؟ ڕەش هەڵ ئەگرێ. ئەڵێ چۆن ئەشکەوتێک؟ وەرە ئەها ئەوەی تیا هەڵکە. ئاگری تیا هەڵکە چی لێ وردە وردە؟ ناوی نەکە ڕەش ڕەشە بێتەوە. باشە ناو ئەشکەوتەکە. ئیتر تۆ هیچ ڕووناکی و جوانێکی تیا نابینی. بۆیە ئینسان لە کاتی تووڕەیە سبحان الله ئەم حاڵتەی بۆ دروستە بێ. وحمي مستقره مستقره وامتلأ بالدخان. اینجا ناو ئەم ئەم ئەشکەوتە چی لێ؟ دەماغی ئەم ئینسانە. گەرم ئەبێت. تای ئەو کەسە بەرز بەرزە بێتەوە. چۆن ئەشکەوتەکە گەرمە بێ بە ئاگرەکە ئەویش ئاوا گەرمە بێ. چون بالضبط وەکو ئەشکەوتە هیچ فکری تیا نەماوە. ئاگرێکی تیا بەس ڕەشە بێتەوە گەرمە بێ. اینجا پڕ ئەبێ لە دووکەڵ. وكان فيه سراج ضعيف. چرایەکی بچکەلەی تیا بوو فانطفأ ئەکوژێتەوە. تەواو چرای بیرکردنەوە نامێنێ. ولا يثبت فيه قدم ولا تسمع فيه كلمة ولا تسمع فيه كلمة. نە هیچ هەنگاوێک تیا جێ ئەبێتەوە ئینسان ئەتوانێ هەنگاو بنێ نە وشەیەک تیا سوودی ئەبێ. ولا ترى فيه صورة بە هیچ شێوازێکی وێنایەکی تیا نابینی. ولا يقدر على إطفاء النار بە هیچ شێوازێک ناتوانانی ئاگرەکە بکوژێنیتەوە.. فكذلك يفعل بالقلب والدماغ توڕەی ئاوا ئەکا مێشکی ئینسان و دڵی ئینسان ئاوا لێ ئەکا وربما زاد الغضب فقتل صاحبه. هەندێک جار ئەگەر تووڕەی لەو حەدەش تەجاوزی کرد کابراکە ئەکوژێ لە تووڕەیە ئەمرێت. ومن آثار الغضب في الظاهر تغير اللون وشدة الرعدة في الأطراف. توڕەیی ئاوهایە ئینسان دەموچاوی ئەگۆڕێ، لاشەی حەڕەکە و جوڵەی تێ ئەکەوێ و خروج الأفعال عن الترتیب. ئەو کەسەی جاران نەماوە، هەرچی تەرتیبی هەڵسوکەوتی هەموو تێکەچێ. واستحالة الخلقة و زۆرێک لە ڕەوشتە بەرزەکانی خۆی هەموو حەل ئەبێت یان نامێنێ. وتعاطي فعل المجانين ئیتر وەکو شێت هەڵسوکەوتەکە. ولا رأى الغضبان صورته في حال غضبه وقبحها لأنف نفسه في تلك من تلك الحال. ناشرینی خۆی نابینێ لەو کاتە، ئەو هەڵان نابینێ کە ئیکا. ومعلوم أن قبح الباطن أعظم. ئەمە لە دەرەوە ئاوای لێ، لە ناوە زۆر خراپتری لێ. بۆیە برایانم ئەمەی کە غەزالی بۆمان باسەکە تا ئێرە صفاتی غەزەبە، تووڕەیە لە ئینسانە، ئینسان بەرەو کوێ ئەڕوا، چی لێت بڕواکەن. تووڕەیەکێک لەو شتانەی زۆر زەر لە سەحەتی ئینسانەدا. ئەو کەسانەی کە هێمنن لە پیریە زۆر شت لەدەست نادەن. بۆیە ئەڵێ ئەو کەسەی کە تووڕەیە یەکەمین شتێک کە لەدەستی ئەدا لە پیریە ذاکرەیەتی. ذاکرەی بۆ؟ چونکە لە گەنجە احتیمال ئەم گەنجە تەحەمول بکات، ئەم ئەشکەوتەی تاریکیش بێ ڕووناکیش بێت، بەس لە پیریە کە تاریک بۆ زۆر بە زەحمە ڕووناک ئەبێتەوە. بۆیە زۆر کات زۆرێک لە شتەکانی مێشکی خۆی هەمووی لە یاد ئەکا، لەبیر ئەکا. بۆیە ها فەرمایشتەکە فەرموو وقهر الرجال، خوای پەنامان بەی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە یەکێک لە ئیستیعادەکانیە پەنای گرتووە بۆی لە قەهری الرجال. قەهری الرجال چییە؟ ئەم کەسە تووڕە ئەبێ ناتوانێت ئینتقام بکاتەوە، باشە تووشی قەهری الرجال ئەبێ. هەندێک جار ئەنوا حاڵاتی تووش ئەبێ. حتی جارێک لە مەسەلەی تەلاقێکا بووم، کەسەکە تووڕە بوو بوو، سێ جار ئاویان کردو بە سەریە، ئەو هیچ ئاگای لە خۆی نەبوو. باشە حەج ئەی تۆ وەرە سێ جار خەڵک بێن ئاو کەن بەسەر تا تۆ ئاگەر لە ئاوەکە نەبێ، ئاگەش لە خەڵکە نەبێ. دوایی کە ئەیان گێڕایەوە ئەیان و فڵان کەس هات و تەکلیف لێکردی و قەسەم بەخوا نەمبینیوە. فعلێش نەیبینیوە چونکە چاوەکە کوێر بووە، زۆر تەبیعی حەجی نەبینیوە. حاڵەتێکی وای بۆ دروست بوو، جا دوای باسیان نەکرد ئەنو هەموو گیانی ئەلەرزی. ئەو ئەگەر هاوین نەبوو ئەمانو لە سەرما، چونکە ئاوەکەیان پیا کردووە، وامان هەوامان هەستە کرد. بۆیە عیلاجەکانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە دەرسەکانی داهاتووە کە ئەیخوێنین لەوەی کە ئینسان شوێنەکەی خۆی بجوڵێ و دەستنوێژ بگرێت و مەسەن ئاوی فێنک بخواتەوە، یعنی ئەمانە هەمووی وا ئەکا ئینسان زۆر هێواش کات. اینجا هەندێک خواردن هەیە لە ئینسانە بە تەبیعاتی حاڵ ئینسان یعنی بەرەو تووڕەبوون ئەبات. مثلا باینجانی ڕەش و باینجانی سپیمان هەیە، تەبعەن لای ئێمە هەر ڕەشەیەوە نییە، سپی نییە. ڕێک صفاتەکانیان عەکسی یەکن سبحان الله. بانجانە سپیەکە ئینسان هێمن ئەکاتەوە، بانجانە ڕەشەکە ئینسان تووڕاک. جا کوردی خۆشمان زۆری ئەخوا. باشە. مەسەلەن ئەوە یەکێکە لەو شتانە کە ئینسان تووڕەکە. گۆشتی سوور زۆر کات ئینسان تووڕە ئەکات، بە تایبەتی یعنی لە جارێک وازم عەرزم کردن لە گۆشتی وشتر. بۆ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرموێ کە گۆشتی وشتری خۆ دەستنوێژ بگرەوە، چونکە مادەی غەزەبی تیایە، مادەی حقدی تیایە، تووڕەیی تیایە. ئینسان کە دەستنوێژی کرد سبحان الله هێواشە بێتەوە. اینجا مەسەلەی شۆردنی دەموچاو و دەست، علاماتەکان لە کوێ دەرەکەون هی تووڕەی؟ نەماوە لە دەموچاو و پێست و ئەوانە. سبحان الله کاتێک ئەو ئاوا ئەڕوا ئەو خوێنە گەرمە هێواشە بێتەوە، طبیعەتی ئینسانە هادی ئەبێتەوە. بۆیە مەسائلی لە کوردەواری خۆشمانە ئەڵێن ئاوی بدەرێ کە یەکێک تووڕە ئەبێ، ئەڵێن ئاوی فێنکی بدەنێ باشە بێ. یان لە ئەوەی خۆمانە سبحان الله هەندێک قسەیەکی ئەڵێ سەڵەوات بە لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئا سەڵەواتێ بدەن. تۆ تەسەور کەن سەیری ئێستا مەکەن خەڵک تووشی جەفا بووە، مثلا سەڵەوات لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەدرێ تەسیری لێ ناکات. کەسی تووڕە کەسی زۆر خۆشەویستی هێواشی ئەکات. ئەلەو حاڵەتە کەسی زۆر خۆشەویستی ئەتوانێت زۆر بە ئاسایی هێواشی کاتەوە. بۆیە لە کوردەواری خۆمانە. کە زۆر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆشەویستمە ئەمان وت چی سەڵەوات بدە کە سەڵەوات ئەدرا ناوی ئەو ئەهێنرا کابرا هێواشە بوو ئەو هەزار جار سەڵەوات لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم یەکسەر کە ناوەکەی ئەهات هێواشە بوو چونکە مەحەبەتەکە وەهای لێ ئەکرد ڕایگرێ. ئیتر شتەکان زۆرن بۆ ئەوەی ببێتە چارەسەر. ئومێد دەکەم ان شاء الله لە دەرسەکانی داهاتووە لە خزمەت ئەم مادەیە بین کە بتوانین چۆن چارەسەری غەضب، حقد، حەسادەت بکەین. خوا بۆ خاتری ناو جوانەکانی خۆی لە گوناهەکانمان ببورێ، دەرگاکانی خێر بەسەرمانە واڵا کە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ کە خوایە گیان هادئمان کەرەوە هێواشمان کەرەوە یا اکرم الاکرمین توڕەیەکانمان پەروەردگارا وەها لێ بکە توڕەیەک بێ لە پێناوی حەق و ڕاستی و خوا ناسیا بێ خوایە گیان لەسەر دنیا هیچ کاتێک وەهامان لێ مەکە ئەوەندە تووڕە بین کە ئاگامان لە خۆمان نەمێنێ هەستەکانمان لەدەست بدەین پەروەردگارا تووشی قەهرمان مەکە یا اکرم الاکرمین. خوایە گیان عاقیبەتمان پڕ خەیر کە، خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕاضیت، خوایە گیان کە ئێمە باسی تووڕەیی ئەخوێنینەوە پەروەردگارا غەزەبی تۆ تووڕەیی تۆ یەتە زەینمان، خوایە پەنا ئەگرین بە تۆ لە تووڕەیی تۆ، خوایە پەنا ئەگرین بە تۆ لە تووڕەیی تۆ، یا ڕەبی خوایە پەنا ئەگرین بە تۆ کە کارێ بکەین تۆمان لێ عاجز و تووڕە بی یا اکرم الاکرمین. وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.